لە شاری هەولێر و لە مەلەوانگەی کۆلێژی پەروەردەی جەستەیی و زانستە وەرشیەکانی زانکۆی سەلاحەدین دوای چەند ساڵێک لە بەڕێوە نەچوونی پاڵەوانەتی لەسەر ئاستی کوردستان پاڵەوانەتی مەلەوانی هەڵبژاردەی پارێزگاکانی کوردستان ئەنجامدرا. لە پاڵەوانتیەکە هەر 5 پارێزگا بە نزیکەی 50 یاریزان بەشداریان کردبوو. هەر چوار زۆری مەلەوانی و پۆستەی تێکەڵیش بۆ ماوەی 50 مەتر بەڕێوە چوو. پاڵەوانەتی پارێزگاکانی هەرێمی کوردستان بە خۆشحالیەوە دوای دابڕانێکی زۆر لە چالاکیەکانی یەکێتی ناوەندی مەلەوانی کوردستان نزیکەی 3 ساڵە پاڵەوانەتی و چالاکی نەکراوە. ئەمڕۆ بە خۆشحالیەوە توانیمانم پاڵەوانتیە ڕێک بخەین بۆ سەرجەم ئەو گەنجولاوانەی کە خولیای ئەم یاریان. 5 شار بەشداری کردووە، هەر شارەی بە 2 قۆناغە تەمەن بەشداری کردووە، لاوان و پێشکەوتوان. ئەم پاڵەوانتە تایبەتە بەس بە کوڕان نزیکەی 40 بۆ 50 یاریزانتیایە بەشدارە و ئامانج لەم پاڵەوانتی ئەوەیە هەم یانەکان یاریزانەکانیان دەرکەوێت لە ئاستی شارەکە، هەم هەڵبژاردەیەک بۆ کوردستان ڕێک بخەین بۆی بتوانین بەشداری بکەین لە پاڵەوانتەکانی دەرەوەی هەرێمی کوردستان. پاڵەوانتێکە بۆ هەردوو ئاستی پێشکەوتوان و لاوان بوو. دا پێشبڕکێ ئەنجامدرا، 5 پێشکەوتوان و 5 بۆ لاوان. ماوەی ڕۆژێکی خایان یاریزانان سەر ڕایگرەیان لە کەمی چالاکی دڵخۆشن بە بوونی پاڵەوانتیەکان. توانیم لەخوای بەزیاد توانیم پلەی یەکەم لە 2 فعالدا بەدەست بێنم، توانیم و ئێستا پلەی کوردستان یەکەم بەدەست بێنم. زۆر سوپاسان دەکەم. زۆر پێویستە بۆ لاعیب پێش دەکەوێتن، ئەگەر هەر جاری پاڵەوانیەتێک بگرێتن لاعیب خۆی مادی دەکاتن، دەتوانی نەتیجەی باش بینیتن و ئەگەر نادیەکانیش مەسرفمان بکەن و دەتوانین پلەی عراق و ئەوانە بەدەست بێنین. بە دڵخۆشیەوە توانیمان نەتیجەی باش بینینە و پاڵەوانێتیە زۆر دڵخۆشن کە پاڵەوانێتیەوە هاکرێتەوە لە کوردستان زۆر دەستخۆشیان لە یەکەم ئینشاڵڵا سەرکەوتووە بن. هانمان ئەدەن بۆ ئەوەی تەمین زیاتر بکەین و بڕۆین بۆ پاڵەوانێتی پێشکەوتوو، ئینشاڵڵا نەتیجەی باشتریشمانە بێت. هەڵبژاردەی هەولێر توانی لە هەردوو ئاستی پێشکەوتوان و لاوان پلەی یەکەمی کوردستان بەدەست بێنێت. لە ئاستی پێشکەوتوان کەرکووک پلەی دووەم و سلێمانیش سێم بوو، لە لاوانیش سلێمانی دووەم و کەرکووک سێم بوو. یاریزان محەممەد یاسینیش لە هەڵبژاردەی هەولێر بە باشترین یاریزانی پاڵەوانتیەکە دیاری کرا. حوسێن محەممەد، کەناڵی ئاسمانی پێیام، هەولێر.